هاوکارم نیان بۆچوونی بەشێک لە خەڵکی وەرگرتبوو، ئێمەش دەمانەوێت ئەوانەی کە ئێستا دانیشتوون بە دیار پرۆگرامی بەیانی 24ەوە ئەگەر هەر بۆچوونێکیان هەیە و لێی دوودڵن ئەوە ئەم بەیانیە لە لایەن میوانەکەی ئێمەوە ئاکام عومەر ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کە ئەم بەیانیە میوانمانە بۆچوونەکان بۆیان ساغ ببێتەوە ئایا دروستە یاخود نا. بەخێرهاتی. زۆر سوپاس. بژیت سوپاس دەکەم. بەڕێز. کاک ئاکام ئەوەی بۆچوونی خەڵک بوو بیستمان بەشێک ئەڵێت پەیوەندییەکەن جاری واڵە لە ماڵ نین یاخود بە هەر شێوازێکی دیکە یاخود میوانی لەناکاو ناخۆشە جارێ با بزانین گرنگی میوانداری چییە و گرنگی سەردانکردن چییە جا دواتر ئەچینە سەر ئەتێکێتەکە. زۆر سپاس، سپاس بۆ میوانداریە. سپاس. پەیوەندیە کۆمەڵایەتیەکان لەم کاتەی ئێستا قسەی تیاکەین لەگەڵ بەرەوپێشچوونی ئەو هۆکارانەی کە ژیان ئاسانەکەن پەیوەندێکی پێچەوانیان هەیە تا ئەمانە زیادەکەن پەیوەندی کۆمەڵایەتەکان لاوازە بن. پێشتر ئەم هۆکارە ئاسانکارانە کەم بوون، بۆ نمونە ئۆتۆمبێل کەم بوو، بۆ نمونە وەسایلی پەیوەندیکردن کەم بوو، ئاگاداری یەکتری کەمە بووین، پەیوەندی کۆمەڵایەتەکان زۆر بەهێز بوون و سەردانیکردن یەکێک بوو لە هەرە ڕەگەزە گرنگەکانی پەیوەندیە کۆمەڵایەتیەکانمان. بەڵام ئێستاکانە لەگەڵ زیادبوونی ئەمانە ئەمە تا دێ ئەکەوێتە قەیرانەوە بەڕاستی تا دەرەجەی ئەوەی کە تۆ جار هەیە بە لایکێک دڵت ئاوە خواتەوە ئەگەر هاوڕێیەکت ساڵێکە نەدیتوە لایکێکی بۆ کردووە یان ئەگەر ئێستا گلەیەکە بۆتە ئەوەی کە پۆستەکەی share نەکردو یان لایکی نەکردو یان شتێکی لەو بابەتانە. میوانداری ئێستاکانە بەشی زۆری لە کافتریایە. تۆی هاوڕێکت داوەت کرد دەبێتە مەتعەمێک دەبێتە کافتریایەک. پێشتر ئەمە نەبوو، هەمووی ئەمانە ئەرک بوو لەسەر ماڵەوە، چونکە سروشتی ژیان گۆڕانکاری بەسەر هات. پێشتر بەردەوام یا پیاوەکە یا ژنەکە یەکیان لە دەرەوە بوون، ئەوی تکە لە ماڵەوە بوو، یان ئەگەر پیاوەکەش ئیشی کردبایە دانێک ئیشی هەبوو دانەکە تر لە ماڵەوە بوو، کاتی هەبوو بیداتە میوانداری و پەیوەندی کۆمەڵاتی. ئێستاکانە بەشی هەرە زۆربەیان ژنەکە و پیاوەکە هەرچیان لە کارن و منداڵەکان بەردەوام لە خوێندنێکی قورسان هەتاوەکو سەعات 3 و 4 ئێوارە لە خوێندنان، کە دێنەوە پێویستیان بە ئیسراحەت و خوێندنە بۆ ڕۆژی داهاتوو. کەواتە هەموومان خەریکن لە جەدوەلێکی پڕی ژیاناین. هەموو ئەوانە وای کردووە پەیوەندی کۆمەڵایەتیەکان پێویستی بە کۆمەڵێک سنوور بووە ئێستاکە. باشە کەواتە ئەتەکێتەکان چی بەسەر هاتووە؟ کاتی خۆی ئەمانە لەبەرئەوەی وەسائیلەکان قورس بوون و پەیوەندی کۆمەڵاتەکان زۆر تێکەڵ بوون، هێندە ئەو سنوورانە نمابوون لە نێوانمانە، هەر کاتێک پێت بدویستبایە لە دەرگای ماڵەکەت داوە ئەچیتە ژوورەوە، جار هەبوو دەرگاکە کرابووە خۆت بە ژوورشا کرد، یانی پێویست بەوە نەبوو. بەڵام بەڕاستی ئەوانە هەڵەی گەورە بوون، هەڵەی کوشندە بوون. ڕەنگە ڕوغمی ئەوەی هەندێک خۆشی تیا بوو کە تۆ بێ فەرق و بێ جیاوازی بووی لەگەڵ منا بۆیە ئەهاتی بە ماڵەکەی من و بە ئاسانی دەهاتی، بەڵام ڕەنگە گرفتی کۆمەڵایەتیشی بەوەی کە ئیسراحەت لە تۆ هەڵگیرابوو، بەوەی کە تۆ هیچ سنوورێک بۆ ئازادی و privacy ەکانی تۆ نمابوو. بەڵام بەڕاستی لە privacy ە تۆ بۆت نییە بچیتە ماڵی باوکشت بەبێ ئیزن. بۆت نییە بچیتە ماڵی براکەشت بێ ئیزن. ئەسڵەن بۆت نییە تەداخولی هەندێک شتی زۆر تایبەتی هاوسەرەکەشت بکەی بێ ئیزن. بەس کاک ئاکام بەخوا ماڵی باوک تەنیا شوێنێکە کە ئەتوانی پەیوەندیش نەکەیت و خۆتی پیا بەڵام ئەوانیش کۆمەڵێک خسوسیاتی خۆیان هەیە. بەڵام وەکو بە گشتی کە بڵێین هەمیشە هەست بە ئارامی بکەین تەنیا ماڵی باوکە. بالضبط بەڵێ لەگەڵتان. ماڵە باوانە. بەڵام وەکو دیکە ماڵە خزم و کەسوکار و برا و خوشک و ئەمانە ئێستا ئەگەر جاران ماڵی خوشک و برا هیچ جیاوازیەکی نەبوو یەکسەر خۆی ئەکرد بە ماڵەکەی بەڵام ئێستا وانە سنووری هەیە. حەتمەن حەتمەن چونکە ئێستا تۆ ئەو ئەگەر پێشتر ئەو بابەتانە زۆر نەوروژێنرابا ئێستا منداڵەکەم لە قوتابخانە یەکێک لەو بابەتانەی کە فێریەکرێ ئادابی میوانداریە و میوان چۆن دێتە ماڵی دەیگە من چوومە ماڵی براکەم و منداڵەکانی کە ئەم دەرسانیان خوێندو من مڕاعاتم نەکرد منداڵەکان ڕەنگە بە چاوێک سەیر سەیری مامەکەیان بکەن یا سەیری خاڵەکەیان بکەن لەبەرەوە دەبێ وردە وردە من ناچارم ئەو ئەتەکێت و ئەو skill انەی کە بۆ میوانداری هەیە مڕاعاتی بکەم و ڕەچاوی بکەم تاوەکو هەمومان ئاگاداری privacy یەکتری بین، تایبەتمەندێتی یەکتری بپارێزین، چونکە بە ناوی ئەوەی کە ئێمە پەیوەندیە کۆمەڵایەتیەکان نابێ سنووری هەبێ و دەبێ زۆر تێکەڵ بین، نابێ وا بکەین بەرامبەر هیچ خسوسیەتێکی نەمینێ. تەبعەن ئەم قسانە ئێستا من دەیکەم لە کوردستانە قورسە سەراحەتەن، خاسەن بۆ ئەو جیلە قەدیمەکە ئەمە قورسە، ئەمە ڕەنگە ئاسان، ئەسڵەن تەلەفۆنیش ڕەنگە نەکرێ یان زۆرجار ڕەنگە کاسەکە تەلەفۆنەکە بەڵام لەبەر دەرگا وەستاوە ئەڵێ لەبەر دەرگام وەرە دەرگاکەم بۆ بکە بەس ماوەرە جەڵەسەکە بدە. پەیوەندی کۆمەڵایەتی بشکل عام لە قەیراندایە. ئایا ئێمە توانین وەکو زەمەنی هەشتاکان و نەوەتەکان و حەفتاکان گڕوتینی پەیوەندی کۆمەڵاتەکان بهێنینەوە؟ من پێم وایە نەخێر ناتوانین. و ناشبێ ئەو گلەیانەی ئێستاکانە هەیە بیکەین لە یەکتری. بۆیە کە ئێستا وتت تەنانەت ماڵە باوکیش پێویستەکات پەیوەندی بکەم، من لەلام هەستێک دروستە بێ یەکسەر ئەڵێم ئەگەر وابێت ئەو پەیوەندیە کۆنەی کە جاران هەبووە ناتوانرێ بگەڕێتەوە، ئەگەر ماڵە باوک ئەبێ ئیزنی بۆ وەربگریت دروستە خۆی ئەگەر لە ڕووی دروستێکە بڵێی دروستە ئەبێ پەیوەندی بکەی من وا دێم نەوەک دایکەکە لە ماڵ نەبێ باوکەکە لە ماڵ نەبێ بەڵام بە گشتی باسی ئارامی ئەکەین چی بکەین کە ئێمە لە میوانیەکا کە ئەڕۆین بۆ میوانی هەم ئێمە ئارام بین هەم خانەخوێکە کە ئێمە پێشوازی لە ئێمە ئەکات. زۆر باش جارێ گرنگە ئێمە ئێمە بزانین کە من دەمێ سەردانی ماڵێک بکەم دیارە ئیحساسێک پاڵم پێوانێ من زۆر حەزەکەم ئەوانە ببینم بۆیە ئەچم سەردانی دەکەم کەواتە ئەسڵ لە سەردانی کردنە بینینی یەکتر و گەشبوونەوەیە بە بینینی یەکتریە دەی ئەگەر ئەگەر من کە سەردانەکەم بچم کۆمەڵی ئەرک زیاد کەم بۆ ئەو ماڵە و لە تەوقیتێکا بچم تەوقیتەکە بۆ ئەوان گونجاو نەبێ و ستایل و بەرنامجی ژیانی ئەوان بۆ ئەو ڕۆژە تێک بدەم مەفروزە نەچم بۆیە ئیزن وەرگرتن گرنگە. باش. ئیزن وەرگرتن بە معنای ئەوەی ئایا جەدوەلی ئەوان ئەمڕۆکە چی تیایە؟ مەجالی ئەوەی تیایە من نیو سەعات بچمە ماڵیان؟ حەتتا تەوقیتەکەش گرنگە بزانم چەند بۆ چەند من لەوێ بم. ئەوەی کە ئایا سەعاتێک ئەوان دەرفەتیان هەیە، دوو سەعات دەرفەتیان هەیە، کراوەیە ئەم مەوزوعە. بۆ نمونە ئەوان منداڵی خۆیان ڕاهێناوە سەعات هەشت بخەوێ. بۆ نمونە. دەی من سەعات هەشت بەتەما بچمە ماڵیان. دەی ئەوەش سیستەمی خەم لەوان تێکەچێ. ئەنجا ئایا ئەمە عورفە من هەر جارە بچم دەبێ دیارێک بەرم کۆمەلە تەکلیف بخەمە سەر خۆم ئەگەر وا بێ. چونکە لە ناو کۆمەڵگەی خۆمان ئەڵێ هەر جارە دێ بە دەستی بەتاڵ دێ. ئەنجا ئەگەر وا بوو کەواتە من لەگەڵ هەر سەردانێکا ئەبێ بزانم میزانیەیەکشم دەبێ هەبێ بۆ سەردانیەکانم ئەبێ من ئەم مانگە ئەگەر سێ سەردانیم هەبێ ئەبێ سێ ئەوەندە 100 دۆلاریان دانابێ بۆ بۆ نمونە بۆ سەردانیەکانم دەبێ میزانیەکی بۆ دیاری کەواتە ئەم سەردان کردنە ئەبێتە سەردان کردنێکی سنووردار و مەرجدار. بەڵێ. کەواتە من لەسەر خۆم قورس کرد. سێیەم، ئامانج لە سەردانەکە ئایا ئام بابەتێکە، پەیامێکە ئەمەوێ بیگەیەنم، ئەمەوێ ئاشتاوایەک دروست کەم، ئەمەوێ قسەیە بکەم. بۆ من زۆر گرنگە بزانم بۆ سەردانی کردووە. ئایا بەس بۆ خۆشی و دەمەتەقێیە؟ کەواتە بۆ خۆشی دەمەتەقێ دەبێ بزانم چ کاتێکم هەڵبژاردووە. بەڕاستی شتێکی زۆر گرنگ هەیە ئەویش ئەوەیە ئێمە بتوانین چالاکی شەوان نەهێلین. بە چ واتایەک ئەمە؟ ئا. لە دنیایا ئێستا ئێستا باڵانسی ژیان تێک چووە. باشە. سروشتی ئیشکردن گۆڕاوە. ئەگەر نا ڕۆژ بۆ ئیشە و شەو بۆ ئیسراحەتە. ڕۆژ بۆ کارە و شەویش بۆ عائیلەیە. ئێ من ئەگەر هاتم شەوم لە عائیلەکەی ئەو وەرگرت بە ڕۆژیش لە کار بووە و کەواتە من هەموو هەموو دینەکان تێک دەدەن. ئەبێت چالاکیە کۆمەڵایەتیەکان بخرێتەوە ئەو زەمەنەی کە لە ڕۆژە دەتوانیت دەرفەتی بۆ دروست بکەیت. شەو بۆ ئەوەیە بەڕاستی ئەو کەسە ئەو عایلەیە بەرنامجی خۆی پێکەوەبوونی خۆی تێکەڵاویەکانی خۆی بەهێز کاتەوە چونکە بە تەئکید هەر هەموویان سەرقاڵی کۆمەڵێک شتی ترن لە ڕۆژە ڕەنگە لە شەوە مڕاجعی بکەن ئەو گرفتانەی لە ڕۆژە هەیان بۆ لە شەوە معالەجەی بکەن ئەوە لە حاڵەتی نۆرماڵە بەڵام ئێستا خەریکە بەشێکی زۆر لە ئیش و کارەکان دەچێتە شەوان ئەگەرنا بەڕاستی کاری شەوان پەسند نییە. کار بە خۆی دەبێت لە ڕۆژا بێت هیچ چالاکیەک لە شەوانە پەسند نییە ئەوی مەفروزە لە لە ڕۆژا بێ کە من چووم ئەبێ ئاگدار بم چ شتێک بۆ من هێڵی سوورە نابێت تەداخلی کەم من بۆم نییە قسە لەسەر پەروەردەی منداڵەکانی بکەم لەسەر پەیوەندی نێوانیان بکەم لەسەر دیکۆری ماڵەکەی بکەم ئەوانە زەوقی زەوقی ئەو عایلەیە یا ڕەنگە توانا دارایەکانی ئەوان ڕێگای دابن هەر ئەوەندە بتوانن ژیان دروست کەن دەی من بە چاوم با عەزێتیان نەدەم بۆیە دەڵێ کە سەردانی ماڵێکی کرد کوێر بە، کە هاتیە دەرەوە لاڵ بە. واتە هیچ قسە، کە هاتیە دەرەوە هیچ قسەیەک لەسەر ئەو ماڵە مەگێڕەوە، هەرچیت دیتووە. کە چووشی هیچ شتێکیان لێ مەبینە. تۆ بۆ ئەوە نەچووی تەقیمی ماڵیان بکەی. بۆ من کە میوانداری مەکرێ، دەبێ من ئەوەندە جەریء بم، یانی کەسێک دێتە ماڵەکەم، ئەگەر جەدوەلی من ئەم ئەمڕۆکە بە هاتنی ئەو میوانە تێکەچێ و ژیانم تۆزێ هاوسەنگی تێکدا و ڕەنگە پەیوەندیەکەی من لەگەڵ منداڵەکان و خێزانما خراپەکە با من ئەمڕۆکە بڵێم نەخێر ئەم باشە کاک ئاکام ئەمە لەلای خۆمان زۆر سەختە هەم بۆ ئەو کەسەی کە پەیوەندیەکەی کردووە گەر پێی بوترێ بۆ نمونە یەکێک پەیوەندی من پەیوەندی بە کەسێکەکەم بە جەنابتەوە کە من دێم بۆ ماڵی ئێوە ئەگەر جەنابت بە من بڵێ ئمڕۆ کاتی نییە ڕۆژێکی تر وەرە ڕەنگە من دڵگران بم ئەمە لەناو کۆمەڵگەی خۆمان هەیە قبوڵی ئەو شتە ناکەین. ئەمە چۆن ئەبێت جێی ئەم شتە بکەینەوە کە زۆر ئاسای بێ باشە من پەیوەندیەکەم کردووە بۆی کە ئیزن وەرگرم کە ئێستا ئیزنم نییە حەتمەن ئەبێ پێی ئاسای. بەڵام دەبێ ئەوەش بزانین زۆر جار ئێمە هەڵمان کوتاوەتە سەر ماڵێکا و بێ ئیزن مشکلەی مانگێکمان بۆ ئەو ژن و مێردە بەجێ هێشتووە. ئەو ژن و مێردە ئەمشەو سوپرایزێکیان بۆ یەکتری هەبووە، بەرنامجێکیان هەبووە. لێم تێکدان و تا مانگێکی تریش ئەگەر خزمەکە خزمی ژنەکە بێ پیاوەکە تووڕەیە، خزمەکە خزمی پیاوەکە بێ ژنەکە تووڕەیە. بۆ؟ چونکە surprise ەکەم لیان تێکدا، بەرنامەکەم لیان تێکدا. ئەدی ئەو عایلەیەش دەبێ پلانی خۆی هەیە، ژیانی خۆی هەیە، ستایلی خۆی هەیە لە ژیانکردنا. دەبێ من بۆ ڕازی بم کە ئەو عایلەی ئەمڕۆ کە مەجالن هەیە یا مەجالی نییە. بۆ جەژن و موناسەبەکان دانراوە؟ دەبێ دەبێ ئێمەمانان لە جەژن، لە بۆنەکانا خۆمان تەرخان کەین بۆ پەیوەندیە کۆمەڵایەتیەکان. کوێ زۆر دڵم ویستێتی، چ پەیوەندیەک زۆر دڵم ویستێتی حەزم کردیە بیان بینم، لەو کاتانە ئێمە سەردانی یەکتری بکەین نەک هەر کاتێک، یان لە جومعەکانە بۆچی weekend داندراوە، ڕۆژەکانی پشوو داندراوە بۆ تو تەعویزی ڕۆژە قورسەکان بکەیتەوە کە زۆر لە کار بوویتە بۆ پەیوەندیە کۆمەڵایەتیەکان. من کە خاوەن ماڵم کە قەرارە میوانم بێت دەبێ لەوە جەریء بم تەرتیبی ئەولەویات کەم، ئەولەویەتی من منداڵ و عائیلەکەم بێ، ئەگەر ئەوان پلانێکیان هەیە با میوانێک، بەڵام لە حاڵەتی میوانداریشدا شتی زۆر urgent هەیە، زۆر سەریع و لەناکاو هەیە، بۆ نموونە ماڵە برایەک، ماڵە خزمێکت حاڵەتێکیان لێ قەوماوە و دەبێ ئەمشەو تۆ ببینن. ئیتر ئێستا ئەمە ئەوە نییە لێرە لێرە حاڵەتەکە شتێکی وەکو تەواری وایە وەکو emergency یە پەلەیە حاڵەتەکە لێرە تو دەکرێت هەموو شتێک ڕاگری بەدەم ئەم حاڵەتە ئینسانیەوە بچی ئەجا من کە میوانم دێ میوانەکە نەهاتوو بۆ ئەوەی جۆری خواردن لای من تاقی بکاتەوە و بزانێ من چەندە دەستاوم خۆشە و من چەندە خانەدانم لە ڕووی خواردنەوە تا من بێم لە ماوەی ساعەتێکە بەس خواردن بکێشمەوە لە مەتبەخەکە بۆ ئەوە نەهاتووم بۆ ئەوە هاتووم یەک قاوە بخۆمەوە بەڵام کۆمەڵی عەقڵ لە تۆ وەرگرم و کۆمەڵی قسەی خۆش بکەین پێکەوە کۆمەڵە زکرەیات و یادەوەرم بیر بێتەوە با ئەم مۆدیلە هەر گیرێ کە تەکلیف لەسەر خاوەن ماڵ ئەوەندە زۆر بێ من شەرم کەم لەوەی کە چوومە. من شەرم کەم لەوەی کە من ئەوان نەبینم ئەوان بەس لە مەتبەخ بن یانی هەر لەو ڕێگایە هاتوچۆ بکەن با ئەوەن هەڵگیرێ و یان سفرەکە بە شێوەیەک بڕازێندرێتەوە هەندە هەندە تەکلیف بکەن 50% خواردنەکە ئەسڵەن خەسارە بێ. باش هەر لەسەر خواردنەکە دوا پرسیار لە جەنابتەکەم چونکە کاتیشم نەما ئەوەیە کە خانەخوێ زۆر بە میوانەکە ئەڵێ بخۆ ڕەنگە ئەو نانەکە بخوا بەڵام ئەمەندە پێی دەڵێ بخۆ بخۆ ئیسراحەتی لێ تێکەیە ئەوە تا چەنە لە ئەتەکێتی میوانداریەوە دوورە؟ من خۆم ئەزانم چیم پێویستە بخۆم و حەز چەندم حەز لێ بخۆم و سحەتم چەندی پێویستە نەک تۆ کە زۆر سپاسێکم کە ئەو حەریسە لەسەر من بەس دەبێ حەریس بێ لەسەر سحەتم نەک لەسەر ئەوەی چەند بخۆم و چی بخۆم و چۆنی بخۆم یعنی من ئیشتیام چی بێ دەبێ ئەوە بخۆم ئەمە دەبێ ئەم کلتورە دەستکاری بکەین بۆ ئەوەی نە ئەو ئەوەندە تەکلیف کاتە سەر خۆی نە ئەو ئەوەندە ماندوو بێ بە خواردن دروستکردن و خەرجیەکی زۆر بکا ئەمانە سادە کەینەوە بۆ ئەوەی دیدارەکانمان ئاسانتر بێ چونکە ئەگە ئەمانە ئەوها قورس بێ منیش جارێک تر ئیحراج ئەبم ڕەنگە شەرم بکەم بۆ ئاسانە نەتوانم بچمەوە لای بۆی ئەو تەکلیفیان لەسەر نەکەم. بەڵێ زۆر سپاست دەکەین ئاکام عومەر ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی ئەم بەیانیە لەگەڵمان بووی بەو هیوایەی کە هەمیشە بۆ هەر شوێنێک ئەچی میوانێکی ڕوح سوک بی. ان شاء اللە زۆر سپاس سپاس بەڕێز.